چی وا ئەکا کە تۆ تااقەتی خوێندنەوەت نەبێت. یەکێ لە شتەکان ئەوەیە کاتێک کتێبێک ئەگری بە دەستەوە، ئەم کتێبە پێ ئەچێ هەستکەی کە زۆر بەقوت نییە یا زۆر خۆش نییە. ئایا بەردەوام بی یاوازی لێبێنیت؟ ئەگەر لە سەرەتای فێربوونای یاخود نەخێر ماوەیەکی زۆری شار خەریکی، هەر کاتێک گەشتی تە حاڵەتێکی لەم جۆرە ئەم قسەی منت بیر بێت. ئەگەر زۆر لە خۆت بکەین، ئەوە تەمرینە لەسەر ئەوەی کە زامبی بەسەر نەفسی خۆتە. بەڵام ئەگەر وازی لێبێنی ئەوەش زۆر باشە بۆ ئەوەی خوێندنەوەت نەبێزێ. بۆ نمونە من کتێبێک ئەگرم بەدەستمەوە، ئەگەر بزانم کێشەکە لە منایە زۆر ئەکەم لە خۆم هەری خوێنمەوە. بەڵام ئەگەر کتێبەکە خۆی خۆش نەبێ یا سوودی نەبێ، پێویست ناکە خۆ بخەڵەتێنی. ئەو کتێبە مەخوێنەرە. خۆ دنیا هەزاران هەزار کتێبی تایە، ئەو کتێبە واز دەبێنە. هەندێک کەس کتێبێک دا ئەنە بیخوێنێتەوە، حەزی شیلەی نییە، بەڵام حەر زۆرەکە لە خۆی زۆرەکە لە خۆی ئەصلا خوێندنەوەی ئەبێزێ. ئەمە هەڵەیەکی زەقە. هەڵەیەکی تر بەڕێزان یاخود تەکنیکیشی باش کە بتوانن ئیسفادەی لێ بکەن، من بیڵێم ئەوەیە کە کەواتە خاڵی یەکەم ئەوەیە بەردەوام بی تەمرینە بۆی فێر ببی بخوێنیتەوە، بەڵام بۆی نەشبێزرێ ئەتوانی ئەو کتێبە واز لێبێنی. خودی ناو کتێبەکە ئەگەی بە مەوزوعێک، مەوزوعەکە خۆش نییە، ئەگەر زەوق و تاقەتت هەیە و زۆر گرنگی بە خۆتایی، تەمرین کە بە خۆت کە بابەتێ بخوێنیتەوە حەزیش لێی نەبێت. بەڵام ئەمە خۆ ئایەتی قورئان نییە وەکو ئەڵێ بیپەڕێنە. یعنی تۆ لە کتێبێکە ئەگەی بە مەوزوعێکی ناخۆش بۆ ئەوەی خوێندنەوەت نەبێزرێ، چونکە من قسە لەگەڵ کەسێکم کە ئەیەوێ ببێ بە خوێنەر، ئەژینە خوێنەری ڕاستەقینە لەسەر ئەو بنەمایە کتێب ناخوێنێتەوە بڵێ وەڵا ئەم تۆزەی خۆش نیبانەی خوێنمەوە. نا، من قسە لەگەڵ کەسێکەکەم ئێستا کە ئەیەوێ حەزی بۆ خوێندنەوە بەردەوام بێ و نایەوێ و حەزی بمرێنێ. جا کتێبێک خوێنیتەوە تا خۆشە بخوێنەرەوە، کە ناخۆش بوو ئەو شتەی کە حەزت لێی نییە فرز نییە لەسەرت. یعنی ئێستا من خۆشم زۆر جار وام لێ هاتووە، کتێبێکم خوێندوێتەوە، بۆ نمونە سەد پەڕەیم خوێندوێتەوە، گەشتم بە بەشێکی زۆر ناخۆشی، دوای دو سێ پەڕە تەحەملم نەماوازم لێناوە، دوای هەر چوومەتەوە سەر ئەو بەشە دو سێ پەڕەی گەشتم. ئەمە ئەبێتە هۆی ئەوەی کە من خاو بخوێنەوە یا ڕقم لە خوێندنەوە هەستێ. بۆی ئیعتیادیە چاویکی با بقشێنە ئەو بەشە، بۆ نمونە بەشی چوارەمە بی پەڕە نەبچوو بۆ بەشی پێنج، بەڵکو مۆزوعەکە بگۆڕ. بەڵام ئەمە تۆ بۆ ڕۆمانێک ناتوانی وا بکەیت، بەڵام بۆ کتێبێکی زانستی ئەتوانی تاڕادەیەکی زۆر بەشەکە بپەڕێنی باشترە لەوەی کە خوێندنەوەت ببێزێ. شتێکی کەش ئەوەیە ئەگەر تەحەمل بکەی ئەبێ بەخوو تەحەملی خودی کتێب خوێندنەوە. یعنی تۆ مەرج نییە لەسەر حەز بنەمای حەز کتێب بخوێنیتەوە، کتێبێک گری بەدەستەوە، تۆ ئەم سەعاتت داناوە بۆ کتێب بخوێن، سەری هێشەکە، تاقەتت نییە، خەیاڵتە ڕوا، واز مەهێنە. ئەگەر ئەم ڕۆ سەعاتێ بەیانی سەعاتێ دوو بەیانی، دوای پێنج شەش ڕۆژ، دوای هەفتەیە دوان خوێندنەوە بۆ تۆ ئەبێ بە شتێکی باش و چێژبەخش و مرتاح. کەواتە مەیە بڵێ وەڵا تاقەتم لێی نییە، سەرمێشەکە چی، گواز بێین لە کتێب خوێندنەوە. ئەوانەی کە بوونەتە خوێنەری باش شتێک پاڵی پێوە ناون، جاری واهێت تۆ پێو ناخۆشەوە نمستەوە مزن، جاری واهەیە تۆ ئەڵێ من لە فلان شوێنوەر گیراوم ئای بەبا پێشەوەی بچم ئەم دووسێ کتێبە بخوێنمەوە، یان تۆ ئەڵێ من ئیشێکم هەیە ئەم کتێبە پەیوەندی بەوە هەیە، بە هەرچۆنێکم کردو ئەم کتێبە تەواو بکەم، کەواتە جاری واهە تۆ بە ناچاریە. بەڵام گوێمەێرێ بۆی ببێ بەخوو تۆ هەر بەردەوام بە لە خوێندنەوە. کەواتە بەڕێزان کورتی یەکەمەوە، زۆر کە لە خۆت بخوێنەرە بۆی ببێ بەخوو، ئەگەر بەشێ ناخۆش بوو زۆر کە لە خۆت بۆی ببێ بەخوو بەشەکە تەواو، کتێبێک ناخۆش بوو زۆر کە لە خۆت تەواوی کە. بەڵام ئەم تێبینێت لەبیر نەچێت، فەرز نین کاتێک کتێبەکە خوێنیتەوە هەستەکەی ئیسفادەی لێ ناکەیت و خۆش نییە لای بە وازی لێبێنە. کاتێک ئەگەیتە بەشێ زۆری زەعاجە یوە موانە پەیامەکەم گەیشت بێت، چکۆ بە شتێک نەبوو بڵێم ئەمەیان بکە ئەوەیان بکە، خۆت ئەبێ بزانی کە لە کوێ زەرورە چۆن ڕەفتار بکەیت. خاڵێکی تر ئەوەیە کە کات دابنێ بۆ کتێبەکە، مەسەلەن بڵێ من ئەم کتێبەم هەفتەی خوێن، نەک تۆ بە کراوەی دانیشی بۆ کتێب خوێندنەوە،
اینجا من بیرما روزی کن کس باسی کتابی کی کروتی ولا چوار پنج کتابی نفرک ملا باسی فلان شتکا ایوت مولا بی شی بلای من او بامنش بی خوانو اوتی ولا وعد ما بعینه دو بیانی بوی بما باور کن برزن لما دو روزا پنج کتاب کنده روزی کشان کتابی ما بلای کسی کو اوتی کی بو بیان ما اوتی ولا اکشن پینی هر کاتی اوتی نه ولا موعد دانی چونکا موعد بو دانی الا اخوان ما دویتم حفتا گیتر بوم هنه رو جا اما اگر خود موعدك دابني زور زور باش يعني تو كتابك قريبه دستوا بكراوينا بلي ام كتابه شرط بي ام شو بنجاب ريب خوين ما شرط بي سير روشي كام كتابه طوق اجينا حر اوا كتاب قريبه دستوا بهو سيفوت خالي كتريج اويت كايا ليك كاتا تشن كتابك بالا بردسابه بو نمونه رومانك علي والله حزك مو رومانه بخوين ديوانك الشعريه ابي شب على هذا كتابي كي فكريه كتابي كي لبسبور دي خود بو تشكو جاري واهي من استا لبسبور دي خوم اخوان ما لها مش تيجي زياده حزم لي بلام لوقت ام دقه بخوان ما طاقه ملينا بلام خول وجه طاقتي شعرك كم هبل وجه طاقتي قمانه كم هبل وجه طاقتي كتاب فكريه كم هبل بو اواني كبر دوام اخوان نوا وانين يا كتاب بقريه بدستي او طاونه كان ستسر كتابي كي عسائية چوار پینج کتاب بردوام دانه لسر چوار پینج کتاب بردوام با بونه مونه من بردوام کتاب کم دانه با فرگونیزم بردوام لولا و کتاب کم دانه و با عربی کتاب کم دانه و با انگلیزی الا ابی امانه طاق هنده جار کتاب که صوتا کتابی که صوتیم لبردسه هنده جار کتاب که صوتی شونو سینه کشی لگلا یو عدیک شما و سیدی شبکم تاکو تایی گوشی لبردو هنده کات بول بروی هني كان هدف كم تنها خدي معلوماتي ناو كتابة كاني هي أنا أمي فلان زمان باشتر بكم كا استاكر كتابة كيلة برد اسمان بلا ميتر بكوي قشتي اگر تو بيان شرشتي لبرد اسابي أتواني يكي كان حرب خواني تو ليستي كتاب بها ميشه ليستي كتاب تهبه بون منهر علي من امسال داني شم بريار بين كتابان خوين مو ليستي كتاب زور زور جرينجو و بیرکردنو لوی کاتی بطالت خوانوی تیابه و بخوانو پریکیتو پاشان او زانیاریانی که فیری ابی هول با لگل همو کسی زانیاری کانی اوشتانی که اخوانی تو باسی ما چون که هنه کس او بیزرین کتیبه کت خواندو تو اما جا بشتی که کتیبه که اکی برام برکت لوقت چه کمال قصی زور نخوش که اصلا طاقتی خوانو نمینه بۆ نمونە تۆ کتێبێک خوێندووەتەوە بڵین کتێبێکی دکتۆر عەلی شەریعەتی خوێندووەت کابرا بەس لەبەری دکتۆر عەلی شەریعەتی شیعەیە لە ژیانیشە کتێبێکی نەخوێندووەتەوە لەوە چێ یەکسەر پێو بڵێ بابەوە من پیاوێک مەناسی کوردی ئێران بوو یەک دوو جار کە باسی شەریعەتیە کرد یەکسەر ئەیوت باسی شەریعەتیە کرا ئەیوت ئەوە مرتەجیع ئەگە من ئەی نەحسبی ئەمە نەی دەس یعنی یەکسەر شتەکەت ئەبێزرێ يعني مرجنية قصاكاني أو بقوة بإنجا قناعتي بيبكا بون منا كتابك أخواني توا أم كابرايا بابلين ملحيدة بلام كتابي شي نوسيوا لبواري كي جرينجا تو أم كتابة أخواني تو إتو إيشت بوني أم كابرا إيمان داريا ملحيدة كتي نفرق أي بينا بدستو يا كتوقسي لسرقي ألي والله أو كابرا إيشي واو واو لبروا تو أقل لقل خلقي جنجاوا او شتانی که خواندو تا قصه لسر بکیدو زانیاری ببخشی زور باش جاری واحه من باسی شته که ناو کتی بگه کم بو کسی بوی مناقشه که بیکو جاری واحه من باسی اکم بوی او استفاده بکم جاری واحه باسی اکم لبروی هست اکم وکو بلگیگ بقوت بوی پشگیری دقص اکم بکم که بلام تا بوم اکره نخیر معلوماتی ناو کتی بو خلق عامه باز نه پیویست نه بەشداری کردن لە گروپ و ڕێخرا و چالاکی و دەورە و ئەمانە زۆر زۆر کاریگەری هەیە یعنی شتی تایبەت بێ بە خوێندنەوە تۆ ئەبی بە ئەندامی گروپێکە ئیشیان خوێندنەوەیە زۆر زۆر کاریگەری ئیجابی ئەبێ ئەبی بە ڕەفیقی کۆمەڵەکە لەسەر خوێندنەوە کۆکن جاری وایە لە ڕێخراوێک کۆبوونەوەیەک ئەکرێ بۆ مناقەشەکردنی کتێبێک یعنی بڕۆ بڕۆ زۆر کە لە خۆت بەشدار بە ئەمانە زۆر زۆر کاریگەریان هەیە خەڵکی خوێنەوار بناسە زۆر کاریگەری هەیە
يعني يستا ام بروجي ايما هر امان جاكش اوه خلقي كي زود شاوراني اوه كا ايما بروجي ما نهبل لسر خودي خوانو تشون وابكين كتو حزد بخوانو تشون وابكين خيراتر بخواني تو تشون وابكي قولتر لكتاب كان تيبجي تشون فير ببي كام كتاب بخواني تو بون من خواني دي برهمدار ام بروجي كي ان شاء الله لما ودس بيتي حوت حفتين و پێم وایە کاریگەریەکی زۆر زۆر باشی ئەبێت چونکە من پێشتر لە ژیانمان دوو سێ جار خولم لەسەر خوێندنەوە وتووەتەوە بلاینی کەمەوە هەر خولەکە وتوومەتەوە ئەگەر تەئسیری لەسەر هەموویان نەبوو بێت چەند نەفەرێکیان دوای ئەوە بوونەتە خوێنەرێکی باش یعنی لەوە ئەچێ کۆنترین کۆرس لەسەر خوێندنەوە لە محافظەی سلێمانی و هەڵەبجە و من وتبێتمەوە ئەگەر بگەڕێمەوە بۆ ساڵەکەی 2008 و 2009 ئەو ناوە من کورسم لەسەر خێرا خوێندنەوە و جۆرەکانی خوێندنەوە و ئەوانە وتوتەوە بەڕێزان ئەشتوانین لە یەک کاتا چەند بوارێک بخوێنیتەوە چونکە جاری وایە تاقەتی ئەم بوارەت نییە مەسەلەن ئەم دوو سێ ڕۆژە جەود نییە بۆ نمونە تۆ کۆمەڵە کتێبی فکری داناوە کۆمەڵە کتێبی فەلسەفی داناوە کۆمەڵە کتێبی دینی هەیە کۆمەڵە کتێبی ثەقافی عامەت هەیە کۆمەڵە کتێبت هەیە تایبەتە بە پسپۆڕییەکەت لەوە چی ئەم دوو سێ ڕۆژە جەوێ بێتە پێشەوە تاقەتی نەبێ کتێبێکی فکری یا فەلسەفی یا دینی بخوێنیتەوە یان تاقەتی نەبێ ئەلمهیم وەکو چۆن چەند کتێبێکی جیاواز ئەشتوانی چەند پسپۆڕییەکی جیاواز هەڵبژێری بۆ خوێنەوە بەڵام زۆر گرنگە کە زۆرترین خوێندنەوەت پەیوەندی بە ئیختیساسی خۆتەوە جا ئیختیساسیش بەڕێزان چییە یەکەم اختصاص شهادة دياري اكا دو هم او ارزو حزي كسالانه كخريك بو نمونا تو كومل ناسي طاو كردو كواتا زور زور گرنگل باري كومل ناسي اخوين دو بلام لهمان كاتا تو حزد لا بواري كه بو نمونا بواري ادبيات هي لوا چه لما لوا زور ترين كتابد لسر شعر و پخشان و ادبيات و رومان هبه كواتا امش جوريك لبسپوري بو تو سكو مرزنية شهادة بو دياري كا كواتا شهادەکەت و ئەوشی کە ئیشەکەی لەسەری و ئەوەی کە بە هیوایەت خەریکی ئەمانە هەموو ئەو جۆرە پسپۆڕییانە کە بۆ خۆتت دروست کردو بەڕێزان ئاخر قسەم ئەمێ خەیاڵێ بکە بە ملیۆن کتێب هەیە و تۆ ناخر خەیاڵ بکە بە ملیۆن کتێب هەیە و تۆ یەک کتێبت هەڵبژاردووە کتێبی خوێنیتەوە باشە ئەم خەیاڵانە وزە دروسەکە ئەم خەیاڵانەیە کە وامان لێ کاکە ئێمە دەست بەرین بۆ شتێک بە واقعی یعنی تۆ ئەگەر لە خەیاڵەکان تا زۆر کەسێ نەهێنی تە خەیاڵی خۆت ئەو خۆشەویستیە بۆ دروست نا ئەگەر ئیشێ لە خەیاڵەکان تا ئەگەر سەیارەیەک ئەگەر جۆرە ماڵێک ئەگەر کەلوپەلێک زۆر خەیاڵی بۆ نەقی ئەو حەز و ئارەز و تاسەیەت بۆ دروست نات بۆیە ئەم خەیاڵانە زۆر زۆر گرنگن و خەیاڵەکە ئەمێ کتێبێکت بەدەستەوەیە بەڵام لەو لاوە ملیۆنەها کتێب هەیە تکایە ئەگەر ئەتەوێ خێرا بیت ئەگەر ئەتەوێ خێرا بیت ئەگەر ئەتەوێ مستەوات بگۆڕێ ئەگەر ئەتەوێ کاتەکەت بەجایە نەڕوا بەردەوام بە ئەگەر لە شوێنێکە خەیاڵت ڕۆشت تێنەگەشتی شتێک زۆر نەوعێت نەهاتە بەرگوێت گوێ مێرێ بەردەوام بە بۆی کاتەکەت نەڕوا و زۆرێک لەوانی کە ئێستا کە سەرکەوتنیان بەدەزێناوە ئەم کێشە نەفسیان نەبووە چکۆمە کێشەیەکی نەفسیە کتێبێک دەخوێنیتەوە ئەگەیتە شوێنێک گەڵی بەخوالی تێناگ ئەگەیتە شوێنێک گەڵی خەیاڵم ڕۆشت ئەگەیتە شوێنێک گوێ مێرێ بەردەوام بە چونکە دنیا هەرم کتێبە نییە قرار کتێبی تریش بەدوایە بێت جا ئەم خەیاڵەی کە پێم وتم گەورەترین سوودی هەیە کە تۆ ئاوا بیتیتەوە بڵێ من ئەم کتێبە ئەخوێنمەوە دنیا هەرم کتێبە نییە کۆمەڵە شتێ لەم کتێبە من لی تێناگەم کۆمەڵە شتێ لەم کتێبە من نازانم مەوزوع چییە با بیخوێنمەوە بڕۆم بەسەریا بڕۆم بەڵام کە تۆ ئەڕۆی بێخەم بە لە کتێبێکی ترە ئەو شتانە دیسە یەتە بەردەمن جا تۆ یا بەهۆی جۆری نووسینەکەەوە لە کتێبی دووەمانەی تێگی یا بەهۆی بەرزبوونەوەی مستەوای خۆتەوە ئەم کێشە نەفسیەی کە ئەچەقی
و ئیتر ئەوەستی ئەم کێشەیە وای کردووە کۆمەڵی کەس وازی لە کتێبخانەوە هێنا و هەر ئەم کێشە نفسی بۆ خۆتی دروستەکەی و ئەکا کە تۆ پێش نەکەوی بۆی ئەم کێشەیە حەلکە کۆمەڵی شتی گەورە بەدەستێنی لەوانە تۆ بە عەرەبی کتێبەکە خوێنیتەوە ئەگەیتە پەرەگرافی ئاسڵان نازانی یعنی چی باسی چیەکە بڕۆ بەردەوام بە بڕۆ بەردەوام بە لە کتێبێکە مستەوات تۆ زەبەرزەبێت کتێبی دوای ئەوە با کۆمەڵەشتیشی تابێت تێنەگەی مستەوات کۆمەڵە زیاتر بەرزەبێت تۆزێکیتر لە فێربوونی زمانە کە ئەمە من زۆر ئیشم لەسەر کردووە گەورەترین ڕۆڵی هەیە بۆ نمونە کاتێک کە تۆ کتێبێکی ئینگلیزی ئەخوێنیتەوە یان کتێبێک بە عەرەبی ئەخوێنیتەوە ئەگەی بە کەلمەی نایزانی وە ئەچی سەیری قامووسەکەی وە دێ ڕێک نازانی ئەچی تا گوگل ترانسلیت ئەم شتانە وا ئەکا کە تۆ بێزار ببی و بوەستی لە کتێبەکە تکایە بە هیچ شێوەیەك ئەم هەڵانە مەکەن لە کتێبەکە بەردەوام بە خوارە و کتێبە شەرت نییە ئەوانەی کە بە خوڵی فێری زمانەکە بوون ئێستا بۆ نمونە لە کوردستان هەمانە عەرەبیەکی زۆر زۆر باشە زانێ یا ئینگلیزیەکی زۆر باشە زانێ یا فارسیەکی زۆر باشە زانێ ئەوانەمان کە فێری زمانەکە بوون نەزانی چۆن فێر بوون بۆ نمونە با من باسی فارسی بکەم کتێبێکم خوێندوتەوە بە فارسی بە عەقڵی خۆم وام زانیوە تێگەشتوم بەڵام لەوە چی ئەصلا تێش نەگەشتم لەو زەمانە ئەصلا دەیان کەلمە نەمزانیوە هەر کوێم نیاوەتە چوون بەسەریە بەڵام دوای شەش حەوت ساڵ مطالعەکردنی بەردەوام کاتێکم زانیوە کە ئەتوانم تەرجومە بکەم بەبێ ئەوەی ڕۆژێ لە ڕۆژان سەیری قامووس بکەم ئەی من ئەگەر وەکو فێرخوازێکی ئێستەی بەشی ئینگلیزی کە کتێبێک ئەگرێ بەدەستیەوە دێ ڕێگە خوێنێتەوە وشێ نازانێ ئەچێ سەیری قامووسەکە و وا ئەزانێ ئیتر ئەگەر ئەو دێڕە نەزانێت دنیا کاو لەبێ وەکو چۆن ئەوانەی کە ئێستا کە لە بەشی ئینگلیزیم زۆر بەیان تاقەتی خوێندنەوەیان نییە سە هەتان تەرەوەی بەشی ئینگلیزی ڕەفێڕەکانی ناسێ تاقەتی خوێندنەوەی نییە بۆچی تاقەتی نییە لەبەرەوەی ئەچەقێ لە خوێندنەوە نابێ بێڵی بچەقیت بەردەوام بوون مستەوای تۆ زۆر بەرزەکاتەوە و خۆت دنیا کاول نابێ کتێبەکانی تر خۆم قەرار نییە کتێبە بۆ ئیمتحان داخڵ بم لەبەرەوە لە بوارێکە دە کتێب بخوێنەرەوە بچۆ بەسەریە مستەوا زیاتر بەرزەبێتەوە باشتریش لەوە تێگی تا دووسێ کتێب بێنی بەتەمابی وەکو تەلەبایەتی سەعیدیاک بخوێنەرەوە دڵنیابە هەم مستەوات بەرزەبێتەوە هەم حەزت بۆی دروستە بێ هەم زمانەکەت قوڵە بێ یعنی ئێستا هەتانە عەرەبیەکەی تەڕە دێ باشە گوێ مێرێ ئەم کتێبە بخوێنەرەوە تەواوت کرد بڕۆ بۆ کتێبێکی تر بڕۆ بۆ کتێبێکی تر دوای 40-50 کتێب سیرەکەی عەرەبیەکەت زۆر زۆر باش بووە بەبێ ئەوەی یەک کەلمە لە قامووسێکی بەبێ ئەوەی ڕۆژە ڕۆژان بپرسی ئەمە یعنی چی بەڕێزان فێربوونی زمانەکەش وایە فێربوونی عیلمەکەش هەر وایە یعنی ئەگەر من زۆر دوورم لە فیزیا باشە ئەگەر من لەمڕۆ دەستکەم بخوێندنەوە لەسەر فیزیا کتێبێ بێنم بخوێنمەوە ئیتر فیزیا عیلمێکی یعنی تایبەتە خۆتانەزان زانستی چ قوڵە قورسە ئەگەر من کتێبە بخوێنمەوە چی تێگەشتم چی تێنەگەشتم گرنگەوەی یاومە بەمێشکم بچم بۆ کتێبێکی دا هەر واز نەهێنم تا ساڵ کتێب بەڕای تۆ دوایی من چەند شارەزایم هەیە لە فیزیا بۆیە بەڕێزان ئەوانەی کە خوێنەر بوون ئێستا ترسیان لە عیلم و مەعریفە نیە بەلایەنەوە زۆر تەبیعییە بۆ نمونە تۆ حەزەکی شتی لەبیر بمێنێ ئەڵێ بۆیە ناخوێنمە بۆی لەبەرەوەی کێشەم هەیە بیرم نامێنێ ئەگەر یەک تۆس خێرا بخوێنیتەوە بۆ نمونە تۆ حەزت لە مێژووە هاتنی مەغۆل کتێبێ بخوێنەرەوە با زۆر بەی لەبیر بچێتەوە مەعلوماتی ناو ئەم کتێبە لە کتێبەکانی کات دووبارە بێت بیخوێنەرەوە بچۆ بۆ کتێبێکی تر بیخوێنەرەوە بچۆ بۆ کتێبێکی تر ئەچی ژیانی جەنگیز خان ئەخوێنیتەوە تەیموری لەنگە ئەخوێنیتەوە قوبلای خان ئەخوێنیتەوە بۆ نمونە ئەو سەردەمەی خوخا گیرانی بەخا ئەخوێنیتەوە شەڕی عینجالو دەخوێنیتەوە هەر کۆمەڵێ مەعلوماتی لە میانە دووبارە بێتەوە ئەگەر تۆ هێواش هێواش نەخوێنیتەوە ڕێکوپێک بخوێنیتەوە و زۆر بخوێنیتەوە پاش ماوەیەکی کەم ڕێک ئەڵێی لەو کاتە ژیاوی وەکو ناوی خۆت شتەکان فێرەبی مێشک ئەبێ بزانێ ئەم شتە بۆ تۆ گرنگە بەڕێزان مێشک ئەو شتانی لەبیرە مێنێ کە ئەزانێ بۆ تۆ گرنگە کاتێک کە تۆ لە بوارێکا چەند جارێک هەر لەو وارە ئەخوێنیتەوە مێشکت دا ئەچڵەکێ بۆیە بەڕێزان عالمەکان مرزنیە ئەوانە بن کە زۆر زۆر بلیمەت بوو بن و لە مەکتەب زۆر زیرەک بوو بن زۆرێک لە زاناکان
ئەوانە بوون کە وازیان نەهێناوە و بەردەوام بوون و کتێبی زۆریان خوێندەوە. چکە بەڕاستی ئەوەی زۆر نەخوێنێتەوە سیقە بە عیلمی مەکەن. ئەوەی زۆر نەخوێنێتەوە بە هیچ شێوەیە سیقە بە عیلمی ناکرێت لە هەموو بوارەکانە هەروە با دکتۆراشی هەبێت. ئەتوانی تا دکتۆرا بڕۆی بە فرت و فێڵ و دەرەجە بێنی و شەهادە بێنی بڕۆی. بۆیە هەتا شەهادەکەش بەرزتر بێ مەسئولیەتێکی گەورەتر لەسەر شان ئەبێ زیاتر بخوێنیت، ئەبێ زیاتر شارەزانیت.